دڵا پرچینات لە شانی شەوقت دڵا پرچینات لە شانی شەوقت پۆسمەردەنی وەڕوون ڕوخساری زەوقت شادیت بەواچی ئازیزش مەردان شادیت بەواچی ئازیزش مەردان کەیفەکەت ماچی ليلش قم كردم كيفك الماجي ليلش قم كردم ساقي قردك وات ياران دياران ساقي قردك وات ياران دياران هاو مالان فريق لانتظارا هاو مالان فريق لانتظارا سرچاوي نختلي وتركا بالا سرچاوي نختلي وتركا مباني عشقي كيف نكرك مباني عشقي كيف نكرك عشق وقت يباد لك اللي بشر عشق وقت يباد لك اللي بشر وقعت روعبي بوني ديت در وقعت روعبي بوني ديت در بكريدي بلان يا هورام يانا بكريدي بلان يا هورام يانا أما زماني راجي قريانا أما زماني راجي قريانا بويا بفرقين هميشة للام سوراني بلان يا زواني هورام سوراني بلان يا زواني هورام هموي كردية أصلي هوراما هموي كردية أصلي هوراما بروان فيها بكا ظلم زور زمان بروان فيها بكا ظلم زور زمان ساقي يردك واش ياران دياران
هاو مالان فريق نهين تجارا هاو مالان فريق نهين تجارا پێشەوە داغڵ بم بۆ خاتری 44,000 پێغەمەر بەخێرەیتەوە قوربانی ئەو قوڕگە بم بەڕێزان و خۆشەویستان ئەمڕۆ ئەتوانم بڵێم کلاسیکۆی هەورامانە ئەمڕۆ وەکو وا بێ ڕێک لە بن دارگوێزەکانی ئاوێسەرا دانیشت بێتن یعنی لە خۆشییان نازانم چۆن بەرنامەکە پێشکەشکەم بەڕاستی کاکبوران زۆر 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 لە ناخی دڵمەوە بە خێراتنی هەرسێ هونەرمەند هەرسێ بولبولەکەی هەورامان مامۆسای گەڕیان مامۆسا عینەدین خۆشحاڵە کردم ئەمە بوو بە سوپرایزێکی جەزای ساز بۆ جەلال گۆڵەی ئەمەی مامۆسا عینەدین کاک ئەرجومەن هەورامی زۆر بەخێر بێ لەگەڵ کاگەکرەمە ئێوەش گەورەتان کردم هەڵبەتە 5-6 ڕۆژ پێش ئێستا پەیوەندیمانە بوو بەس مامۆسایش یەخوا بەخێر بێسەر هەردوو چاوم زۆر خۆشحاڵی کردم سوپرایز وەڵاهی کاک جەزا خۆ ئەو وشانە من لە تۆ بیستوە خۆ من نەم بیستوە وەکو پێنجوێنێکی مسەقف وەکو پێنجوێنێکی بداماوە من لادەیم نایزانم گۆڵی یەک یاخوا بەخێر بێن سەر هەردوو چاوم کاک ڕەحیمی باڵەبان هەردە پەنجەکە ماجەکەم سپاس دەکەم کاگالان بەڕێوبەری پەیوەندیەکان ئەمڕۆ داوای لێبوردنەکەین وەڵی من مدیرم نەبینیوە تەپڵ لێ بامە یەکەم جار بەڵام ئادەم بەڕێوەبەری پەیوەندیەکان ئەبێ وەکو نانی وەکو با بڵین گەنم و جۆ تێکەڵا وا بێت کە هەموو هەویرێکی لێ دروست دێت زۆر جوانە فەخر بە هەمووتانەوەکەم یاخوا بەخێر بن کاک جەزای سازیش هەم دیزانەوە بەڕێوبەری گشتی ئەوی ژەمڕۆ تار عەسڵەکە حەدم نییە ئێمە کەسێکی وەکو مامۆستا مەسەری خالقیمان بووە کاتی خۆی بڕێوبەری هەم رادیۆم تەلەڤیزیۆنی کرماشان بووە گۆرانیشی وتوە تا قەیچێکەوە شتێکی زۆر ئاساییە و ئێمەش دەستخۆشیەکەین لە هەم کاک جەزا هەم ئەو برادەرە عەزیزەمان کاکە ئالان بازەر بلێ با و بەڕێوەبەری پەیوەندیەکانی بێ قەیچێکە دەی ماتڵ تۆ ئیمزاو لەسەر کردە یعنی یەک کێشەمان نییە یاخوا بەخێر بێن سەر هەردوو چاوم کاکبورهانی گوڵ و دڵ جا ئەمڕۆ کاکبوران ها ڕوونە ئەمڕۆ کودەتانەکەی بەسەرمانە هەمووی هەورامیە ماشەڵڵا دەستخۆشی بۆ کاکبوران کە لایفی فەرمی کەناڵی گەڕیان تەلەڤیزۆنی ئێژدی گەڕیانی کردوتەوە لە فەیسبووکیش لەگەڵمان بن دەست و چاوی بانەخان خۆش بێ ئەویش ئەمڕۆ پەیوەندیەکانمان بۆ وەرەگرێ دەستی کاک ڕێباز خۆش بێ کە هەڵەسێ بە ئیشی مۆنتێری هەموو ئیشەکانمان ئەمڕۆ دوو میکسەری داناوە ماشەڵڵا ئەمڕۆ کاک جەزا ئەڵێ کامکارەکانی خۆشەویستان بۆمان شێر و پڵنکەن بە قوربانتان بمەها ماشەڵڵا ئیتر ئەمڕۆ گوێتان لە خۆشترین دەنگ نەبێ بەڵێ سپاس بۆ کاک ئەحمەد خۆشناوەتی لە شاری هەولێر ئەدمینی پەیجەکانمانە من ئەمڕۆ زۆر سەرتان نایەشێنم زۆرترین گۆرانیتان پێشکەشەکەین یەکەم پەیوەندیمان کاکیوا عێراقی هونەرمەندی خۆشەویست و پێشکەشکاری ڕادیۆی میلی گەڕیان لەگەڵمانایە لە سلێمانیەوە سڵاوتان لێبێ هاوڕێ و ئازیزان و خۆشەویستان سڵاو لە جەنابی شوبرای عەزیزی چۆنی کاکە جەلال چاو ماجەکەم مامۆساهیوە باشن برا دەستخۆشیم هەیە بۆ جەنابەت خاوەن ڕێزی بۆ کاک جەزا بۆ کاک ڕێباز بۆ کاک بورهان بۆ کاک گۆران بۆ بەڕێز بۆ کاک مامۆسای پەیوەندیەکان مدیری پەیوەندیەکان کاگالانی زەڕب چاوی ماجەکەم سپاس دەکەین طبعا لە خۆشەویستی خۆمان کە ئێمە من ماڵی خۆمانە بەڵام خۆشەویستی مامۆستا عینەدین وای لێ کردم پاڵنەرێکی گەورە بکەم پەیوەندی بۆ بەرنامەیەوە بکەم دەست خۆش بە ئیشێکی باشە کردووە ئەی مامۆستا عینەدین وەزەی چۆنە حواڵی مامۆستا باشە شکر سپاس بۆ پەیوەندیەکەت و لەخوا بەزیا بێ ئەگەر ئێوە باش من ئێمەش باشە بین ڕێز و سلااومەیە بۆ چاوت ماچەکەم قوربانە بم با قوربانە مامۆستا جانە حواڵە چۆنە یەخوا بەخێر بێ گەورە کردین هەم بۆ شارمان بۆ خاکمانە خاکی خۆتە بەڕاستی بەرنامەکە حەزمەکەم ڕۆیشتە دەرەوە شارم حەزمەکە من دێ بوومە جملە و دەنگە بەسۆزەی تۆ بگتایەکە ئانتایی هوەری میلی بەدەستۆیە لە بواری خاو و گەڕیانە ئەوە دڵنیا بە لەوە کە تۆ ئوستازێکی هەمیشە لە بیرنەکراوی هەمیشە لە یادمی لە هەموو شوێنە ناوتێنم لە هەموو شوێنەڵەم ڕێبازی و پیاوە نابێت ون بێ ئەو پیاوە گەورەیە
گەورەتری هونەرمەندە ئەو پیاوە شتێکی لێ بێت ئەمجا کورد قەدیەژانە بەداخەوەکەوە بۆتە مۆرکێکی سەر زمانی هەمومانە مەستا مەڵێ مردوپەرستی زیندوو کوژین بەڵام تۆ ئیشەڵا ئەمێنی تەمەنە درێژ بێ من هەمیشە بەدیا دەنگە بە تۆزەکەتەوە هەموو کاتێک فەخر و شانەزی پێوەگردووی هەموو کاتێک دوومە مامۆستامە هەرچی ئەو بیڵێ لە ئەمری دەرناسم هاتمە خزمەتێ گەورەیە بۆ من یعنی قسەکردنیش لەگەڵ تۆ نەگەر گۆرانی سپاس بۆ جەنابێتەوە گەورەی خۆتە مادام توانیوتە پەیوەندی بکەیت قسەمان لەگەڵەکەی هەروەکو ئەوە وایە کە خۆت لە ناو بەرنامەکە بیت مشکلەمان بەڕێز تۆ خۆشەویستی تۆ بەڕاستیمە ئەو دوو سێ شەبێت هێرە نەمبینیوی زۆر بەداخەوە ئینشەڵڵا هەرەوە بینم لە نزیکەوە ڕێزنێ بۆ کاکجار بۆ بەرنامە جوانەکەی بەس مامۆستا عەیدی گلەیە بەجەلالێ کاکە ئۆفدا نابۆ من دعوەتێکم کەسی جەلال بردی بەخوای گەورە ئاگام لێی نەبووە بەخوا خەوت بووم وەکو سوپرایزێک هاتم بەخوای واخواوەکی گوێ بگرە خەوت بووم کاتێکم زانی کاکجزا خەبەری کردبەوە لە ڕادیۆوتی کاکەوە مامۆستا عەیدی بخەوەرەوە منیان پێشکەشێکم بخەوەرەوە جاوەرە لە خزمەتام تۆ برای ئەزیزی چاوتان ماجەکەم کوڕ ئێمە هەمومان خزمەت دەکەین بۆی کە خەڵک دڵخۆش بێ بۆی کە میلەتەکەمانە بارودۆخی ئێستا بەڕاستی کە تێککەوتین بارودۆخێکی زۆر ناسەخامژێت لە ڕووی فکریەوە لە ڕووی مادیەوە لە ڕووی معنەی مڕوەکانەوە جا بۆی ئەم ڕادیۆیە کاکجا دەستخۆشی لێکم کە دایناوە بەس بۆ ئەوەیە کە هەمیشە خەڵک بەخۆشی گوێبیستی دەنگەکان بێەوە ئەو دەنگانەی کە شاراوان بیان ناچێنینەوە بە خەڵک ئەو دەنگانەی کە ئوستاز و خزمەتی زۆریان کردو و مامۆستا عەیدین هەمیشە لەگوێ خەڵکا بزرنگێتەوە بەڕاستی دەستخۆشی دێتەوە کاگالان و کاگوران و مامۆستا جەزا و مامۆستا عەینین بەتایبەت کاک ڕەحیم لەم شوانە بردم بۆ گادەیەک بەڕاستی لەگەڵ مامۆستا ئالانە یەک زەربوونیان لێ وجارە مقامێکی کوردی لێەوە بەس داواکاری مامۆستا عەیدینەیە ئەو گۆرانی کە بە یەکەوە وتمان ڕەفیقان حاڵەتم گریانم شەو دڵ و جەرگم تەواو بەرێ بەسەر چاو ئەوەم بۆ پێشکەشەکەی بۆ سێگۆرانی شعرەکەی مامۆستا خانعەوە بە جوانی بەتایبەت پێشکەش کە بە هیوای عێراقیەوە دەستخۆشیش ڕەحیمەکەم مەقامێکی کوردوایی یەک پارچە مەقامێکی کوردم بۆ لێبا و گوێبیستانە بم ڕەتدانشتم بە دیاتانەوە چوار مشتەی سپاس دەکەین کاگی و هیوادارم ئەو وینە شێر دەکەنەوەی کاکە جەلاشکە مامۆستا عەیدیتەوە گەورەترین مامۆستای کوردەکە هاتوێت دەوێت دانیشتۆ پێویستە هەمووی بیبینێ ئینشاڵڵا ئەوە چەند کەسێکی خۆشەویستماڵە ڕێزی بێفاعلمانەیە بۆ ڕادیۆگەڕە مامۆستا عەیدین بەتایبەتی زۆر سپاس ئەو داواکاریەمە چاوتان ماجەکەم و هەردەم لە خۆشی درەوشاوە یافتان بینم برای گەورەی سپاس هەموو لایەکانەکەم چاوتان ماجەکەم زۆر خۆشحاڵ بووم پێشکەشکاری ڕادیۆ میلی گەڕیان سپاس دەکەین زۆر سپاس بۆ پەیوەندیەکەن قوربانم کاگی واگیان خۆشەویستانە چینە لای گۆرانێکی کاگەرجوومەن و ڕاستەوخۆ لە خزمەتان نابم آي لا يحوز لاري آي لا يحوز لارو وبابي ويريو اوي بلنجولاري آي بلنجولارو مارم ويبي مارم خربي مارم نخوش ودرد دارم قز عالم دزاني من بوتو شيتوارم من بوتو شيتوارم
تو قوري ديني قسم الميلو تو قوره ديني أخو من شاقد آي ما معين ديني آي ما معين ديني مارم ويبي مارم خربي مارم لنخوش درد دارم قز عالم دزاني من بوتو شيتوارم من بوتو شيتوارم دهرون بصر قرداني دلو دهرون بصر قرداني او دل خوشي ملد او رادوي قرياني اي رادوي قرياني او دل خوشي ملد امرو رادوي قرياني اي رادوي قرياني مارم ويبي مارم خربي مارم نخوش درد دارم قز عالم دزاني من بوتو شيتوارم من بوتو شيتوارم أمدوه صالي ودل به نازي أمدوه صالي ودل به نازي ديهنا ميهونري جان أوجزي سازي آي أوجزي سازي من زندو يكدموي جلال أوجزي سازي آي أوجزي سازي مارم خربي مارم خربي مارم نخوش درد دارم قز عالم دزاني من بوتو شيتوارم من بوتو شيتوارم خلق مالي يرمي اوي من برهيواني خلق مالي يرمي اوي من برهيواني خلق دوسي دمري يعني من دزقيراني خلق دوسي دمري اوي من دزقيراني صوصي قلبي اوي صوصي مالكني صوصي قلبي اوي صوصي مالكي سركي لكو اوي طاقة وياركي سركي لكو اوي طاقة وياركي مالي در اوي دوزل شيلاني مالي در اوي دوزل شيلاني نباي برمل يعني نلشتياني نباي برمل اوي نلشتياني دي صوصي قلبي اوي صوصي مالكي صوصي قلبي اوي صوصي مالكي سركي لكو اوي طاقة وياركي سركي لكو
بۆی تاقەویارەکەی بەخێر بیتەوە دەمە خۆش بێ بەڕاستی ئافرم کۆنیش بیر خستینەوە دڵیش تازە کردینەوە وەڵام کەوتمە یادی خوا لە خۆش بوو تاک محەممەی بێن عەبدول ناژراو بە حەمەقوتوو کە لە ساڵی 1992 بەداخەوم فەوتی کرد و کۆچی دوایی کرد من یەکەم جار ئەم گۆرانیم لە دەمی ئەم مامۆستا هونەرمەندە کۆچ کردووە 20,000 جار ڕەحمەت لە گۆڕی بێت هەر لێرەوە من لەم تریبوونەوە سڵاو و ڕێزم هەیە بۆ بنەماڵەکەی و دوادارم خوای گەورەشی ئینشاءالله لە گوناهی خۆش بێت و بەڕاستی کۆچی ئەو بوو بە مایەی خەم و ناڕەحەتی بۆ هەمومان قوربانی و خوایەوە بوو ئەو مێشکە فراوانە هەموو ڕقەمەکانیشی لەبەرە کاک جەزا وەلەو پەیوەندیەکە ئەچمە لای ئێستا مامۆستا عینەدین هەڵبەتە ئەمڕۆ گەڕیان لە مێژووای نووسی کە ئەم سێ کەڵە هونەرمەندە هاتوون ئەم پیاوە بەڕێزەش خاوەنی هەم وەزنەکەی و هەم ڕادیۆکەشە بە ناوی ئەوەوەی دەست و چاوە خۆش بێت من هەر زۆر گەورە بوو مەمڕۆ لە پێنجوێن بووین ساڵی 2007 لە ماڵی کاک ئەحمەد مستەفا وایە بەڵێ ئەوانە پورزا من ڕێزمەیە بۆیان لە سەعا حەوت ئێوارەوە مۆسیقام بۆ لە یاتایەک وەڵا سەعایەک وتم مامەسا منە بەدڵە وتی بۆچی وتم بۆ مۆسیقا وتی بڕۆ پرۆڤە بکە و تەمرین کە تا فێر بی بڕوا و قەناعەتم پێ بکە هەر سفری کردمەوە وەرەوتم جا ئەو شریتە شووە ناو خەڵکەوە بەڕاستی بە تایبەتی باوانم و ئەو وایە لە دوکانیش کاگورانیشمان لەگەڵا بوو کاکە من شانسم لەگەڵ ئەم پیاوەیان نییە نازانم مەسەلەکە چییە مامۆستا دەسێ ماجەکە بەخوا من ئەگەر شتێک بڵێم بە موزیسیێنێک واتە بە موسیقاژێنێک و ئاگای لێ لەبەر ئەوە ئەڵێم با دوجار شتێک بۆ خۆی یانی بگاتە بەهرەیەک بۆ خۆی بە زووترین کات دروستکەریتۆ تەواو من چ مەجبورم من گۆرانی بێژم بە تەنەکەیش بۆم لێ بن گۆرانیڵێ ئەخۆ من جاری بەخۆ یەکەم جار بە قاوە لە قاوەسینیەوە دەستم پێ کرد تا هێنامە ئێرە گۆرانی وتن هیچ ئایب نییە ئینسان کە ساحەبی هونەرێک بوو ئەبێ بە هەموو شێوەیەک ئەو هونەرەی تەقدیم بکات بە جەماوەرەکەی بەڕاستی لەبەرەوەی کە نەخۆی بمرێنێ نە هونەرەکەیشی بیتر قسەیەکم نییە سڵاوی لێبێ خوای گەورە بۆ ئێمە بێڵێ تۆ قوتابخانەیەکی مەکتەبێکی ڕئیسی ئەوە پێویست ناکە با ئەو پەیوەندی وەرگرم کاک بڕوا لە سلێمانیەوە کاک بڕوا کورە هەلەو جا بەس نەبوو لە مووسڵەوە نەبوو براڕۆ پێوەی داوەتۆ ئەچینە لای کاگەکرم کاگەکرم ئەم گۆرانیە تایبەت کە بە من و بە پەیجەکانی من چکە زۆرم حەز لە گۆرانی دەوەڵایەک دەقە عەفوکە کاک جەزاگیان بە کاگڕەوەند بان لەگەڵایە لە سلێمانیەوە سڵاوی خواو لێ بێ کاکە ڕۆن لایەکەی خۆ کەسکە بە قوربانی بن لایفەکە کەسکەی سپاس دەکەم کاگڕەوەن بە قوربانی دڵە بم سپاس دەکەم بە ناوی ئەوانی شەوە بەس ئەگەر لایفەکەتم بۆ کەسکەی لێو تێناگەم قوربانە بم سپاس دەکەم سپاس بۆ جەنابە عەزیزی کێشا زۆر مەمنون بە قوربان پیچون لچون سا تماشا کرو کی تو تاسه وگان دگان بالا تو کرو رها خرگیا ریزای دار چینی
الهوخ رقيان بزيدار شنيه تو عايز نبي ويقال بشون شنيه بشون شنيه يا خوامان قشيو دن نقنو روي والله مشتاري كنو ويقان بقيان ساتي بو فيلا الهوخ رقيان ريزيدار شنيه الهوخ رقيان ريزيدار شنيه تو عايز نبي بقيان ويقان بشون شنيه بشون شنيه أغلد الله كيمي جنبي عاري اشتابت ماي ديكان ويكان دوسك يفاري الهوخ رقيان ريزيدار شنيه الهوخ رقيان ريزيدار شنيه تو عايز نبي ويكان ديكان بشون شنيه يا خواجة ديضي دون نقني ساتي يا خواجة ديضي دون نقني ساتي نقبا يومني ويقان دقان توشو ولاتي الهوخ رقيان ريزيدار شنيه الهوخ رقيان ريزيدار شنيه تو عايز نبي ويقان دقان بشون شنيه بشون شنيه بەخێر بیتەوە یاخوا ئەو دەمە خۆش بێت با من شتێک بڵێم نازانم مەگەر کاگەرجوومەن پێی ناخۆش نەبێت خەتای کاگەرجوومەنە ئاوا بەو دەنگە خۆشەوە دەرنەکەوتووی یا خەتای خۆتە والله ئەمەش بەڵێ والله کاجەلاگەوەی ڕاستی بێت طبعاً کار و داواموانە ئەوە ڕێگریەکە لەوەی کە من زیاتر بەشدارم بەڵام بەخوا کاکەم زیاتر هاندرمە لەوەی بەعکسەوە والله يعني من بهیوای ئەوەی هیوای ئەوەی ئەم قسە ڕاست بێ بەڵام بەخوا انشەڵا بوختانە قوربانم شایەتم بێ کاینەدین کاکە ئێوە هەر سێختان هەورامین با بڵین من حەقم نییە بەسەر ئەوەوە تەداخل ناکەم بەڵام کاک ئەکرەم بەجددی دەنگی خۆشە مامۆستا وایە بەڵێ وایە کاگەرجوونی جێدەنگی خۆش کاگەرجوومەنەوەی ترەوە لە طبعاً جێفەکەم قسەی بکەم لەسەر ئەوەی کە مامۆستا لە حوزوری دانیشتوم شەرمەکەم یعنی بەڕاستی گەورەیە بۆ من ئێستا ئەمڕۆ لەگەڵ هەردوو مامۆستای دانیشتوم و لەم بەرنامەیە بەشدارم دەستخۆشی لە هەموو شتانەکەم وەڵام من بە بیرۆڕای من شەرم لە هونەرە نابێ ببێ وە نیشە تقدیر هەیە مام کاک جەلال بەڵام مامۆستا پیاوێکی دڵفراوان و پیاوێکی گەورەیە ئەوە پێویست ناکە هەمومان نەزانین و چەند کەسێکی یعنی بەخوا لە ژماردە نایە ئەمەنەی دروست کردووە من لەسەر گۆرانی گەلەوگەلەت و ڕەبووم لە عاسپێ دە ڕۆژ نەمدیوە دوای دە ڕۆژ هاتۆ وڵا کۆپلێکی بۆ لێ داموتی ئاوا بێوتم بەڵێ کوڕی باوکم ئاوا یاخوا دەست خۆش بێ کاک ئەکرەم زۆر خۆشحاڵ بووین یاخوا بەخێر بێتەوە گۆرانێکی زۆر خۆش و
پڕچێش بوو خۆشەویستان من ئەمەوێ ئەمڕۆ بەس گوێتان لە گۆرانی بێ پەیوەندیمانەیە واز لە من بێنن بە قوربانتان مەمڕۆ من حیز ناڵم بۆ هەفتەکەی تر هەڵیەگرم ئەچینە لای گۆرانێکی تری خۆشی مامەسا عینەدین و ڕاستەوخۆ هەر لە خزمەتانە وەڵا مامەسا بەدڵی خۆی و ئەگەر دڵی کاگیواژ نەشکێنە خراب نیە ئارە وەڵا گیان کاگە باش یەک مانگ پێش ئێستا لەو شوێنەیە عەبدوڵای گوڵی بابێ لێرە بوو من سرم دانێن لە ئاستی بەڵام بەڕاستی ئەمە بۆیە بەردەوامین ئەوە قسەی ئەو بوو لێرەوی وتی هیوادارم نەوەستن یعنی من خۆشم ئەگەر من خۆم لێرە ئەم کەناڵم دامەزرا ئەگەر ئەمڕۆ مردم بەیانی تکاتە لەگەم بەرنامەی ڕۆژی دوایی نەوەست نەئیشەڵڵا تەمەن من ئاماجبانەوەی من لەم کاتەیە کە دروست بووین بۆ پەرزانەوەی گۆڕ ئەم نەخۆشی پیسە ئەم کۆرۆنا نەفرەتی دروست بووین بەڕاستی لەگەڵ هەموو قەیرانێکی هەیە هیوادارم ئێوە نەوەستن دڵی خەڵک خۆش بکەن چکە بە مردنی کەس ئەم ژیانە کۆتایی نایە ژیان بەدەوامە بەڵام بەڕاستی کارەساتی ژیانە ناخۆشە دەزات دڵم خۆتانزان لەو جێگای دانیشتە بوو بۆ بۆ یەکەم جارش بۆ تاریخ لای ئێمە فۆرمی پڕکردەوە بە ئەندامی فەخری کەوتی من حەزەکەم لەم ڕێکخراویەوە ئەندام بم بەداخەوە من ئەمەوێت لێرەوە بە ناوی ڕادیۆی میلی گەڕیان و ڕێکخراوی هونەری میلی و هەموو هونەرمەندان و کاکجەزا لێرەوە پرسە و سەرخۆشی خۆم خەجاڵەتم لە ئەوڵا بەخوای گەورە ماشەڵا ئەمەە بە بۆنی ناسپوهینەوە مێشکم مەشغوڵ بوو پرسەی و سەرخۆشی خۆمان ئاڕاستی بنەماڵی کە عەبڵاکەین خوای گەورە بە بەهەشتی بەرینی شادکا بەڕاستی چۆن ئەڵێ لە هونەری ئەکتەری کوردیە کەلێنێکی تێکە و هونەرمەندێکی زۆر بەرز و جوان و ئەزیز و خۆشەویست بوو خوای گەورە بە بەهەشتی بەرینی شاد بکە ئیشەڵا تەمەنی هەموو شتان درێژە بێ من وعدێکم پێیاوی هەتاوەکو ئەگەر خوا نەخواست بە نەقالەش بێن بەرنامە بۆکەم وڵی جاخۆ ئەمە شتێکە هونەر یعنی ڕوتی هونەر نابێ بوەستێ بە بیرروڕای من ئێمە کرۆنا زەکاتی لێ وەرگرتوین ئەوە مامەستا ئەتا چاوشین ئەوە ساویر کوردستانی ئەوە نووری باریکەیی بەڕاستی ئەمانە خۆی هەرێکە و مەکتەبێک بوون بۆ نەوەکانی داهاتوومان و بۆ هونەر بەتایبەت کاک عەبدوڵایش بەڕاستی ئەم زامەی تازە کردەوە بەڵام هیوادارم ڕۆتی هونەر نەوەستێ منی وەکو کاک جەلال وتی سەرخۆشی خۆم ئاراستەی بنەماڵەی ئەم هونەرمەندە و هەموو هونەرمەندانی خۆشەویستەکەم و هەروە هیوادارم خوای گەورە ئینشاءالله لە بەهەشتی بەرینی خۆیان جێگایان بۆ بکاتەوە لەمە زیاتر ئامین ئەزمعین دەست و چاوی خۆش بێ مامەسای گیان بەڕێز کاک میوان قەرەداغی وایە کاک میوان گیان سڵاوتان لێ بێ کاک جەلا زۆر سپاس دەکەم کاکە میوان هیوادارم هەمیشە تەندروست و لە شاق بن لەگەڵ تۆ ئینشاءڵڵا دەستخۆشتان لێ یەکەم بۆ بەرنامە جوانە قوربانە زۆر ڕێزم بۆ جەناب و بۆ یەک بە یەکی میوانەکان هەیە خاوەن جەنابی ڕێزە هەیە بە ساقە بە تایبەتی بۆ کاک جەزای خۆشەویست کاگەکرم کاگە زومان و جەنابیش زۆر سپاس دەکەم برای بەڕێزی هیوادارم بەردەوام بن بەڕاستی بەرنامەکەتان بەرەو پێشکەوتنە ڕاو دەستخۆشیتان لێ یەکەم هەر حەزم کرد پەیوەندیم هەبێ لەگەڵتان زۆر سپاس دەکەم کاکە میوان ئێمە لە خزمەتتانین خزمەتکاریتانەکەین هەتا ڕۆحمانتیا بێت بەڕێزم دەستان خۆش لاشتان ساغ بێت زۆر سپاس برای بەڕێزی ئەمەی کاکە میوان گیان چاومە کاک میوان دەست و چاو خۆش بێ لەشە ساق بێ کاک جەزاڵە کەسێکی زۆر چالاک و سەرکەوتووە کاک جەزا خۆشی خەمخۆرە دەست خۆشی لە ئێوەکەم سپاسیەکەم بەڕێزم کاک میوانی خۆمانە باوکە ڕۆبەخوا منیش مێشکم باش نییە خاڵە میوان خەجاڵەتم بمبوورە داوای لە بردنەکەم نادوشمنی کاک جەزا کاکە مەڵم تخەوم لەمە دووە ڕێزتانێ دەستان قوربانم خاڵە میوان گیان تۆ برای بەڕێزی منی دەستە ماجەکەم خۆشەویستان ئەچینە لای گۆرانیەکی مامەسا عینەدین و دوایی بە بەردەوامی لە خزمەتانە کاک بورانە بڕۆ کلاسیکۆیە وایە تەواوی ناکەین نیشمان کاکە چاکەی مامەسا عینەدین سارد بووە باوکی
كيدانشم بغمينا كيدانشم بغمينا أبرقي أسياي ما تمينا أبرقي أسياي ما تمينا برسيم دعالان ورادي قريان وتيدان راوا تازبو دوستان وتيم أمناوا وشيكا تازا وتي راس يا كي في جزاء سازا وتم راس يا كي في جزاء سازا قرآن بينا بيني داوينم قرآن بينا بيني داوينم لتوزيات كسنا داوين لتوزيات كسنا داوين سي جزمي قرآن أولدي مرات سي جزمي قرآن أولدي مرات رقي روشنايم نكي بظلمات رقي روشنايم نكي بظلمات خم دوري داوى لدور أم ظلمة خم دوري داوى لدور أم ظلمة بجينا يرد يجي من ظلمة بجينا يرد يجي من ظلمة خمي درون دايم خورنا وزانا شاجت يانية غمت يا هريزانا شاجي دورالم غمت يا هريزانا كوت يا باركاي باغكاي بريدي كوت يا باركاي باغكاي بريدي بمتران وقتا وغركاي بوكي بمتران وقتا یاخوا دەمەی خۆش بێ یاخوا بەخێر بێتەوە خوای گەورە بۆ ئێمە بیاڵە ئیشاڵڵا مامەسا فەرموو ئەمە چاکە بەڵێ بە ساقە باش کێ نەمردین و لە مقەباشە چامان خوارد دەوانێ خەجاڵەتین ڕادوەکەمان فەقیرانەیە مامەسا عومەری بەڕێزمان لەگەڵایە سلامی خواتان لێ بە قوربان باشن سڵاو لە جەنابە مامەسا گیان بە ناوی ڕێکخراوی ڕۆشنایی دڵ کە تایبەتە بە خزمەتکردنی ناوینا من بە خێراتنی میوان لە بەڕێز و عەزیز خۆشەویستاکەم کاکە عینەدین بە سوپاس بۆم بەرنامەی عەزیزان و سوپاس بۆ بەشی پەیوەندیەکان بەڕاستی ئێمە شادمانین بەوەی کە کۆمەڵێک ئێمە لە هونەرمەندە دیێرینانەمان ئیشاکوونێ سواز بۆ پەلەژیانە ماون و خەڵک شانازیەکە بە سەوتی و عەزیز و خۆشەویستانە چونکە ئەوان نخبەیەکی کۆمەڵغان بۆ ئێمە ماونەوە هیوادارین
ئێوەی ئازیز و خۆشەویست چۆن احتیمامتان بەسەر جەمهور هونەرمەندانەوە احتیمامان بەم خەڵکە دوورە وڵاتانەش بدەن کە لە وڵاتەکانی تر نیشتەجێن چونکە خەریکی وڵاتی ئەمە نامەوە بێ بە هونەرمەندێ دیێرینەکان خەریکی نامۆ ئەبین بەڵام ساز و خۆی گەورە کاکە جەزا و جەنابتان و ئەمن ڕادیۆ ئازیز و خۆشەویستە و ڕێکخراوی ئەو ڕێکخراوی کاک جەزاوان هەیە بەڕاستی ئیتوانێکی زۆر تایبەتیان بە هونەرمەندانەیەوە من ئەپرسم کاک عینەدین کە ئێستا وڵاتی ئێرە حەز ناکەم تەنها لە کەناڵەکان و لە کۆمەڵە ماڵبمێنێتەوە با سەردانی شوێنان کاسێمەوە کۆ ڕێکخراوی خۆمان کە لە بەختیارین کاک جەزا شارەزایمە هەیە زۆر خۆشحاڵی نەگەردانی سەردەرمان کە لە هەر شوێن بچیت بە دوایە دێ شادومان لەبین لە ڕێکخراوەکەمان بینین لەبەرەوەی ئێمە وەکو ڕێکخراوەکەمان بەشی هونەری تایبەتمان هەیە چەندین درامای دەنگیمان هەیە و چەندین کورتەفلیممان هەیە کە توانیمانە لەسەر پێ و لەسەر حیزبی خوێنی توانای خۆمان بوەستین با ئەوی شادمان بێت و دڵنیا بێت کە ئێمە توانامان هەیە ئەگەر کەسایەتی و خۆشەویستی وەکو ئەوان سەردانمان کەن مەمنونە بین لێرە من هێڕای سپاسێکی بێپایان بۆ کاکە عومەری خۆشەویست و بۆ هەموو ئەو نابینا بەڕێزانە مناڵێم یەکەم جار ئێمە نابینانین بەڕاستی چکە خی گەورە کاتێککە بینایی لە ئێمە ئەسێنێتەوە شتێکمان ئەدا تێکە لەوانەی کە بینان ئێمە مەزبوطترە بین مەزبوطتر دەرەچین بەڵام کاک جەزا بۆ خۆی ئەزانێ من لە کاتی خۆیان لە نازانم ساڵی چەنە بوو زۆر زووی درەنگیش نییە چەند ساڵێک لەمە پێش من لەسەر داوەتی کاک جەزای خۆشەویست من بەشداریم کرد لە شایی و حەفلەی چەند خۆشەویستێکی بینا و نابینادا کە ئەو کاتە مامۆستای خۆشەویست مامۆستا شێروان عەبدوڵایشم لەگەڵا بوو بەڵام ئیترێ من ئەلبەتە خۆ چاوەڕێەوە نەبووم کە مەدالیایەکم بۆ بنێرن بەڵام هەر تەلەفۆنێکیان بۆ دەستخۆشیکردن نەکرد لێمان و هەواڵیان نەپرسی ئیتر لەبەر ئەوە بەخوا من تۆزێ یعنی نەهاتم بۆ لاتان ئەگینا جەناب ڕاستە فەرمووی ئەبێ من هەموو کاتێ هەر کاتێ هاتمە ئەم بەشەی وڵات ئەبێ حتمما سەر بدەم لە لات و سەردەم لە جەنابتی لە لەو خۆشەویستانەیە کە لەگەڵ جەناب تایشەکەن ئیتر وەکو دەسەی باڵاتی خۆمان زۆر خۆشحاڵە بین لەگەڵ جەنابێت پەشێوێنی بۆ لەمان ئێمە خۆشحاڵە بین لەگەڵ کاکی جەزا و برادەرانە پێیان خۆش بێ ئێمە حەز دەکەین ڕێکخراوەکەی ئێمە لە بواری خزمەتکردنی بە نابینا کارەکە حەز دەکا کەسایەتی وەکو جەنابتان ئەگەر وەکو ئەندامی شانازیش بێ ئێمە قوبوڵیکەی ڕێکخراوەکەمان سوپاس دەکەین وەڵاهی من شانازیەکەم کە ببم بە ئەندامی ڕێکخراوەکەتان و ئیتر بۆ من فەرق ناکە ڕۆژهەڵات یا باشوور مهم ئەوەیە کە من ئەندامێکی ئەو ڕێکخراوە بم ئەندامێکی بچووکی ئەو ڕێکخراوەش ئێوەدان بنێن من لە خزمەتتان نابم نا تۆ برای گەورە خۆشەویستی ئێمە حەز دەکەین ئێمە لەگەڵ کاک جەزا کەسێکی زۆر باشمانەیە کاک جەزا زۆر بە پشتگیری کارەکانی ئێمە ڕاستی ڕێکخراوی ڕۆشنایی دڵ ئێمە تقریبا 2 ساڵە دروست بوون بەڵام کەساتێک و کاک جەزا ئەمە پشت و پەنەمان بۆ بە کارەکانمان بەڕاستی ئێمە نازانین چۆن چاقی و پیاوە بینە خۆزگا شوێنەکەمان تایبەت وایە بە خۆمان و کرێ نەبووایە پەیکەرێکی تایبەتمە و کاک جەزا زوستی داچین کامێ کەسایەتێکی نمونەوی بەڕێز ئێمە شانازی پێوە بکەین بەڕێزی قوربان زۆر سپاس دەکەم زۆر سپاس بۆ پەیوەندیەکەیشتەوە من لێرە لەگەڵ کاک جەلال بەجێتان هێڵم لەگەڵ پێشکەشکاری بەرنامە لەگەڵ کاک جەزا تەنسیقەکەم ئێمە لە خزمەتان نادین یەینە خزمەتان مامۆسای گیان بەسەر هەردوو چاو خۆش حڕەتمان دەکەین زۆر سپاس بۆ مامۆسا بۆ هەموو شە جوانانە دەست و چاو خۆش بە ئیشەڵا محاولاکە مامۆستایش یەینە خزمەتان لەگەڵ کاک جەزا و ئەوانە هەڵبەتە کاک جەزا جێگەی ڕێزە بۆ ئێمە دەست خۆش بێرە وەڵام من ئەگەر بۆم بکرێ دوو پەیکەری بۆکەم بەڵامی تر بەخەم هەموو کەسێکە شتێک بڵێم نەوێ بە مبالغە کاک جەزا بەڕاستی کاتی خۆی چاوی نابیناکانە یعنی بەڕاستی هەر شتێک ببێت بۆ کۆمەڵی نابینایان کاک جەزا یەکەم کەسێکە لە پێشەوەی هەموو ئەو خۆشەویستانەیە کە ئیشەکەن لەو بوارە بۆ خزمەتکردن بە نابینایان ڕاستی کاک جەزا جێپەنجەی دیارە زۆر سپاس یەکەین ناخوای ئەمێ هەموو کاتێ خی گەورە ئەو تەوفیقەی بداتێ کە لە خزمەتی کۆمەلگای چ بینا چ نابینا بێت چون بەڕاستی کاک جەزا کەسێکە هەم بۆ نابیناکان
هەم بۆ چاوساقەکانی جێ بەڕاستی خزمەت دەکات و جێپەنجەی دیارە. کاک جەراجیان من مەمنونی مامۆستای گەورەمم زۆر سپاسی مامۆستا عومەرەکەم ئەمڕۆ ویستم بیری تۆش بکەمە ئەمڕۆ ڕۆژی بەخشینە لە عالەمە من لە هەموو ژیانمە لەو ڕۆژەی ڕاستوچەبی خۆم ناسیوە ئاوات و ئامانجم بەخشین بووە ئەو مرۆڤێک کە بەخشندە بێ خۆ ئاگادارە خۆشترین کات و هەستم ئەو کاتێک کە بەخۆ بەخشەوە تا هەموو من بەتەنیا بۆم نەکراوە دیارە بە پشتیوانی ئێوە ئەم هەموو هونەرمەندە جوانە ئەوە تا ئێمە هونەرمەند هەموو جیرفانی بەتاڵە بەڵام ئامادەی هونەرەکەی ببەخشێ بۆ دڵخۆشکردنی خەڵکی تر بەڵام کەسەکانی تر نابەخشن هەیە ملیۆنەرە نابەخشێت هیچ نابەخشێت هەستی نیە هەست بە هیوای ئەوەی هەموو کردووەک و جەنا ببێ تۆ گەورەی ئێمەی برای گەورەی ئێمەی کاک جەزاجیان دڵیاچینە لای مامۆستای با بچینە لای کاک مەجید زیرەک بەرپرسی کۆمەڵەی هونەری میلی لە بەشی کەلای لەقی گەرمیان کاک مەجیەم کاتە باش ئەو کاتتان باش سپاس بۆ جەنابێت تۆ باشی بە قوربان زۆر بەڕێزن خۆشەویستم کاکە جەلالی عەزیز قوربانم کاکە مەجید زیرەکیان کاکە جەلال بەرنامەی ئەمڕۆتان زۆر تایبەتە بە تاشی دەرە وڵا کلاسیکۆی هەورامان بۆ ئەمڕۆ ئەتوانم بڵێم جوانترین بەرنامەکانی ئەمڕۆمان ئەویش بە میوانداری مامۆستای بەرز و بەڕێز مامۆستا عینەدین و خۆشەویست و کاکە جۆن میوانە بەڕێزەکان من چل ساڵە لە کەلارە لە بواری هونەرە ئیش دەکەم بەڵێ لەوەتەی تەمەنم کردو خزمەت بە هونەرێک وەکو کاک جەزا ئاماژەی پێدا منیش خۆبەخشانە ئیشەکەم لە شو ساغ بە ئینشاءڵڵا لە هونەرمەندە ملیەکانی سلێمانی لە کاک عەلییارە بیگرە کاک عەتاب چاوشین هەتاوەکو ئاخری کەسیانە و کاتێک کە بیچووک بوو لە 94 تا ئەم لەحزەیە من لەگەڵ هەموویانە بەژار بووم لە هەموو میاداکانە ڕاستەکەی بەڵام بەڕاستی وەکو کاک جەزا ئاماژەی پێکرد کاک جەزا کەسێکی خۆشەویستە خۆبەخشانە کار دەکا خۆی و کاکە بوران و کاکە ڕێبازی خۆشەویست لە مۆنتێرەوە جەنابە دەو بەرنامەت ئەمڕۆ جوانتر کرد بەڕاستی برای بەڕێزی من لە لای خۆم و بەرنامەکان شێرەکەم دەست و چاو خۆش بێخوا دەستخۆشی لە جەنابەت و تۆی ئەو هونەرمەندە عەزیزانەکەم یاخوا بەخێر بێن ماڵەکەیان ڕووناکردەوە بە تەئکید تۆ برای ئێمەی دەست ماجەکەم بێت گەڵە خۆشەویستی هیچتر نییە بۆتان با لە کاتان نەگرم زۆر سپاس دەکەین تۆ برای بەڕێزی ئێمەی کاکە مەجید تۆ ژوونە ئەگە بپیا کاک عینەدین یەک دوو گۆرانی گەڕیان لەبەرێت کاک عینەدین خۆی مەشهورە بە گۆرە گەڕیانە خۆشەکان بەسەر ئەو جووتە چاوم لە خزمەتانە تەواو ڕێزی تایبەتم خواتان لەگەڵ سپاس دەکەین سپاس بۆ هونەرمەندی خۆشەویست کاک مەجید زیرەک سەرۆکی لقی گەرمیان لە ڕێکخراوی هونەرمەندان ئەچینە لای کاک ئەرجومەند هەورامی و ڕاستەوخۆ یەمەوە خزمەتە صبح البوي يقول بويا ولون سمع مقرواي رحيم كزاني كلمة مقرواي رحيم كزاني كلمة كزاني كلمة عمر باقي بو بيري والي
دربای میلی کله وینی پارینی دربای میلی کله وینی پارینی صبح بوی بوی بویا ونونی سیلی صبح بوی قرواي رحيم ودي خزاني كريمة من قرواي رحيم ودي خزاني كريمة خزاني كريمة بەخێر بیتەوە دەست و چاو خۆش بێ ئەگەر ئاماژەیەکم بۆ بێ من سەرەداوێکی لێزانم ئەمە هەر فۆلکلۆری با بڵین هەورامانەیە کاک سەباح هەورامی ئینشەڵڵا ئەمڕۆی هەموو لە ڕۆژەکانی هەم دنیا خۆشتر بێ ئەمە گۆرانی و نەرمەندی گەورە مامۆستا سەباح هەورامە جا پێم وایە لەم بەرنامە کەم قسەم کرد ئەبێ بە گەورەی خۆتان و بمان بەخشن کە من تۆ دەباری تەندروستیم ئاگام لێ خوای گەورە شفای بەخێرێ بۆ خراپە بەڵام هەر لە خۆشی کاک جەزای بەڕێز و بجەنابتەوە کە دیارە ئێوە وەکو ینی بە مجاملە نەبێ وەکو عایلە کامگارەکان وان عایلەیەکی بەڕاستی هونەرمەندی هونەردۆست و هونەرپەروەرن ینی ئەمە کاگالان هەر ڕەفیقی چەند ساڵیمە کاک بورهانی خۆشەویست کە ئیتر یەکێک بە لەوانە کە لە بیدایەتی نەوەدەکان یانێ بیدایەتی نەوەدەکانە بە کامێرەکە تەواو خزمەتێکی بەم کوردستان و بە ینی ڕاپەڕین و بە میلەتی کورد کردووە ئیتر ئەگەر کەم و کوڕیەکیشمانە من دووبارە داوای لە بردنەکەم و ئەمڕۆ بەقاو قەندیلی سەرم بەرد بوو لەگەڵ مامۆستای گەورە مامۆستا عینەدین بەڕاستی زۆر خۆشحاڵ بووم کە ئەمڕۆ بە دیداری شادبووم دوای چەند ساڵێک وەڵای من تاقەتی تەلاق خواردنوشتیوان نییە بەڵام سوێن بەخوای گەورە کە بەڕێز کاک جەزا فەرمووی ئەمڕۆ لە بەرنامەکەمە ئەرجمەند و ئەکرەم پێکەوەن هەردوو برا منی جوتم دێ وەڵامی دەچمە بمە چرا سڵاو لێ یاخوا بەخێر بێن گەورەتان کردم من ئەمڕۆ ئەتوانم بڵم لە مێژووی خۆما ئەینووسمەوە لەبەرەوەی ئەمڕۆ من لە خزمەتی جەنابتانم ئێوە خاوەن ڕێزن ئێوە ماتوڵ ئێمەتان قبول کردووە ئێماتان خەینە سەر تەپڵی سەرمان کاک عەبدول کوێ بەخێر بێیت بە کا عەبدولمان لەگەڵ خۆ یەکلایی کەرەوە باوکی من لە بەریتانیاە لە پێنجوێنە پێنجوێنە خۆشەکەی خۆمان مامۆستا پێکرێتەوە کا عەبدول گیان دەستخۆشی بەرنامەکە یەکەم بە قوربان وەرە برای گەورەی هونەرمەندی خۆشەویست کاک عەبدولی ماملێ بەخێراتی مامۆستا عینەدین و کاک ئەنجومەنەکەم بەخێراتیانەکەم سەڵتی کە عەبدول مامۆزیاکە بابە کاک جەلالجان گیانەکەم دەستخۆشی بەرنامەکە یەکەم بەرنامەیەکی ئاوار خۆش ئینشەڵڵا حەدەت پێشکەوتن نابن ئینشەڵڵا سپاس دەکەم تۆ برای منی کە عەبدول گیان مامۆستا گیان بەخێراتی کە کاک ئەنجومەن و مامۆستا عینەدینەکەم زۆر سپاس بەگەڵ کاگەکرەمە ڕێزم بۆ کاک جەزایە کاگالان ڕێزم بۆ هەر هەمویان دەست خۆشە بۆ بەرنامە خۆشانەکە دەست ئینشەڵڵا قوربانە بم کا عەبدول بەس کاک جەزا ئەڵێت تەنکەمە لاژنەکەمان بۆ ڕێزم بۆ کاک عینەدینێ زۆر سەلامی یەکەم قوربانە بم بە ناوی ئەویشەوە خاوەن ڕێزی کە عەبدول گیان سپاس دەکەم تۆ برا گەورەی ئێمەی هەموو کاتێک تنكمل يازن تنكمل يازن واتو إيما يعني سرفنا زي حرام كوت ولا يعني سرفنا زي حرام كوت ولا يعني أي خدا الله يقري ظلم زوارا خدا الله يقري ظلم زوارا تجاري كريم
لقد كبر يا خيا طالب المجد تلقى وملا يا ظن سدبنا زحام لا من هاي دەست و دەمە خۆش دەست و دەمە خۆش کاک عەبدولی گوڵ و دڵ قوربان بگات ڕاستە ئەمە هیلای ئێمە بووە هاکە چین بۆ سەر زەرعات لەو منتیقەی خۆمان ئاوا بە چەپڵۆ و تەنکە مەلاژنەیان نەوت نەخۆ دەست و چاو خۆش بێ سپاس بۆ هونەرمەندی خۆشەویست کاک عەبدولی گوڵ و دڵ حتا ما کاک جەزایان هیلا گۆ زۆر پێمانە بابزانی جەزا کورە کاک جەزا جا کوڕە ئەو نەبێ ئێمە هەر هیچمان بۆ ناکرێت وڵای کاک جەزا خەریکەمان با بۆ فەزا گیان خوشکە دایشمە خوا بەڕاستە خوا لە یەکتان نەکە خوا لە یەکتان نەکە ئینشاڵڵا برای بەڕێزم باختێکم بۆ گەرمە هەر دوختێکی بچکۆلە فەرموو بە ساقەوم یەک دانە لەگەڵ خوا عافیکە هەموو ڕۆژە جێگەی خۆش بێ عەدا چاوشی بەڵێ خوا لێی خۆش بێ یاخوا خشان پێنێ و دەم شختەی پێوتە دبە پێوت ومە خاڵمە وتسوێمە خاڵمە وڵا ڕۆژکان هاوای کردم وتی کاکە تۆ خاڵی نیە بوو ئەمە جوێنیان بێ ئێماوە ئێمە ناوێری قسەکەین لەبەر تۆ یاخوا لە خۆشییا من برای گەورەی کاک عەبدوڵجیان هەشتەکاوە بێ ڕادیۆکەمان دەست و چاو خۆش بێ زۆر زۆر سپاس بۆ هونەرمەندی خۆشەویست کاک عەبدولی ماملێ لە پێنجۆنی سەربەرزەوە پەیوەندیمانەیە باوکی باوکم هەیە نییە باش وابزانم سەرەکە کێ کاگاوکار لە سلێمانیەوە کاگاوکار گیانم کاتە باش مرحبا کاک جەلاجان حورمەتم هەیە بەدراجان برای بەڕێزی ئێمەی سپاس دەکەم کاکە خۆشەویستی کاکە جانێ لە سلێمانیەوە هەتاوەکو هەورامان ڕێز و حورمەتم هەیە بۆ مامۆستا عەینەتین بۆ مامۆستا ئەنجومەن و بۆ کاکەکرەمی خۆشەویست سپاس قوربان قوربانتان کاکە جان ڕێز و حورمەتم هەیە بۆتان وای گەورە تەمەندرێژ و لە سەقتان کات لەگەڵ تۆیە خاڵاوکار کاک جەلاجان لێتۆ حورمەتم بۆ کاک جەلان و بۆ مامۆستا مەمنون زۆر سپاس دەکەین خاڵاوکار گیان داواکەمی خزمەتانێ زۆر خۆشەویستی من برایجان چ ئەمرێکە دەیە لە خزمەتای والله بەس سەربەرزیەوە مەوێکاکەی جاخوای گەورە سوپای کاگەنجومەنش با ئینشاءالله قوربانە بم قوربانی تۆم کاکە جەلاجان حورمەتم هەیە بۆتان خۆشەویستم خاوەن ڕێزی خاوەن حورمەتی قوربانە بۆتان جەلاجان دڵی منی بە قوربان دەستەکانە ماجەکەم دڵی منی حورمەتی بۆ مامە جەزای خۆشەویستی جێیە قوربانە بم بە ناوی کاک جەزایشەوە ڕێزمانەیە بۆ جەنابێت قوربانتان دەی خوای گەورە سەربەرزتان کابراجان بە قوربانە بم زۆر سپاس دەکەم حورمەتی ئێستاش مێشانە چاوی ئێمەی نا بەعەکسەوە خۆشحاڵ بووین زۆر قوربانم سپاس بۆ کاکاوکار لە سلێمانیەوە وابزانم سەرەی کاگەکرێمە وایە ئەچینە لای گۆرانێکی کاگەکرێم و دوایی یەکسەر ئەچینە لای مامۆستا عەینەدین کۆڵێکیان مەگری لێوەڵێکیان مەگری ناز کۆڵێکیان مەگری لێوەڵێکیان مەگری باڵاعێر مەگری دەوەرە سەر خێبەرێم بەدڵ و بەگیان بگری دەوەرە سەر خێبەرێم بەدڵ و بەگیان بگری
مرد يكسات أروح كيدو مرد يكسات أروح كيدو دوري صاتي صمر في من دوري صاتي وصمر في من ناس كل كان مقري لوالي كان مقري بالا عر مقري دور صرخي بريم بدلو بقيان بقري دور صرخي بريم بدلو بقيان بقري بالا بلاطن بالا مرماني وين قلاوي بشي مشاواني وين قلاوي بشي مشاواني ناس كل كان مقري بالا عرعير مقري نوالي كان مقري اول صرخي بريم بدلو بقيان بقري دور صرخي بريم بدلو بقيان بقري دەستی خۆش بێ کاکە ئەکرەم گیان دەستخۆشی بۆ کاک جەزا و کاک ڕەحیم و کاگالانیش لەشتان ساغ بێ دەستان خۆش بێ بەڵێ پەیوەندیمان نییە داوای لەبردنتان لێ یەکەم ئەمڕۆ تۆزە هیلاکتانەکەم کاک جەزا کاک ڕەحیم کاگالان ماشەڵایان لێ بێ ئەمڕۆ هونەرمەندەکانمان زۆرن ئاچینە لای گۆرانیی تری مامەسا عینەدین با ئەم کاگێ منە وەرگرم کاگێ من گیان لە سلێمانیەوە برای بەڕێزی ئەمەی جەناب کاتتان باش زۆر سپاس بۆ جەنابە بە خێراتنی ئەو میوانە بەڕێزانەکەم دەستخۆشی لە خۆت و لە بەرنامەکە دەکەم ئەبم بە قوربانە بە ناوی ئەوانی شەوە چاو ماجەکەم با قوربانی چاوە بم با زۆر لە کاتیشتان نەگرم یەک داواکاریم هەیە لە مامۆستا عینەدین ئەگەر بتوانێت یەک کۆپلە شێعرمان بۆ بخوێنێتەوە بەڕاستی چەنە سەوتی خۆشە لە کاتی شێعر خوێندنەوەشە ئەو نەمشتاقی بەتابەتی گۆرانێکی ئێڵێ چون بۆ ساڵحاوە باسی ئاسە ژیرەکەی خۆیەکە ئەگەر بتوانێت کۆپلێ شێعرمان بۆ بخوێنێتەوە مەمنونێ بین لە خزمەتتان دیارە تۆ زۆر متابعی مامەسا عینەدینەکەی مامۆستا عینەدین کە ئەڵەی گەڕیان یعنی مامۆستا عینەدین ئیتر ئەوەی تری هەمووی بەدوای ئەوە ڕۆیشتووە بەسەر چاو ئیشەڵا مامەسا دڵی کەس ناشکێن ئیشەڵا دڵی تۆش ناشکێن با قوربانی ئێوە بم دەست و چاوی ماچەکەم ڕێزم هەیە بۆ ئەو برادەرانەی تریش بۆ کاکارجمەر بۆ کاکادی بۆ هەمووتان بەڕێزی ئێمەی سپاس دەکەین خاڵ بووم کە پەیوەندیەکەمە گیرا دەست و چاودان خۆش بێت دەستی تۆیش خۆش بێ سپاس بۆ کاکێ من لە سلێمانیەوە چاوی ئێمەی برای ئێمەی ئیفێکتی بەرە ڕێبازجە واغی سفیری شکۆفەی پیریم شکۆفەی باخچەی پیری دڵگیریم شکۆفەی باخچەم سکەش سپیدەن مایەی میوەی عمر فانیەر ئێدەن نە باخچەی سمبوڵ تارمووی تاردا سپی شکۆفەی عمرم دیاردا ماتی و زویری و زاری و دڵگیریم پەیپەی زیاو کرد پەژارەی پیریم هەناسەم چون وای خەزان مەخێزۆ پەیپەی بەرگشاو شاڵیم مەڕێزۆ
من ئەوەم لە بیرانە بوو بەڕاستی من خۆم یەکێکم لەو کەسانەی کە زۆر معجیبم بە شعرەکانی مامۆستا و بە خوێندنەوەی چکاک بە جددی جوانیە خوێنێتەوە. باش مامۆساچینەوە لای گۆرانێکی لای تۆ بمان بوورە دەبا ئەو کە ئەحمەوێ ژۆرگرم ئەحمە و گیان سڵاو لە جەناب کا ئەحمە و خۆشناوەتی قوربان چەند دەست خۆشە بەنامە جانە لێ دەکەم بە خێرات میوانەکان دەکەم دەستان خۆش بێ سەرکەوتو بن ئینشاءالله. سپاس دەکەم برا گەورەی کاک ئەحمە و گیان قوربانتم ئەڵڵا باکاتتان نەگرم هەر حەزم کرد پەیوەندی بکەم و سڵاوڕێتم هەیە بۆ ئێوە بۆ لە بەڕێوەری گشتی ڕاهەتا بەڕێبەری پەیوەندەکەم لەو سەر بۆ سەر خۆشویستم بۆ شا بەرامبەر یەکیش دانیشتون و مۆڕەش ڕێگەکەن وەڵادا هەردووچیان ڕوکنیان گرتووە ئالانم ئەو جەزا بەخوایتر نازانم تۆ کام باڵیانی باڵی مام جەزایایی ئالان والله کاکە بۆ من هەردووچیان فەرقی نییە دایما بەڕێوەبەری گشتی وەڵایی من خۆم یەکلایی کردوتەوە من باڵی ئەمم کامیان هێستا لایڤەکە لە من دیار نییە ماوە جەزایان کاگالان کاگالان مالە منیش مام جەزا دەی باشە سەرکەوتوو بی ئینشاءڵڵا ڕێزی تایبەتم لۆ کاک فەتاح قوربانە بم کاک ئەحمە گیان قوربانتم خۆشەویستن عەزیزم من سپاس دەکەین زۆر مەمنون خۆشەویستانە چینە لای گۆرانیەکی تری مامۆستا عین ڕاستەوخۆ لە خزمەتان هەبی.
بكاس لمشارة ويلي غريب بكاس لمشارة ويلي جندلم بيلي توب جيبيلي ببين وبقى خلق مكا خرم بيمين وبقى ممكن تسخرم جفايك دنيا وفايك زرة بين دسماري بتوزي بقري تنالم بقاد بعرشي عزيز تنالم بقاد بعرشي عزيز جوقراني عزيز درب الكورونا جوقراني عزيز درب الكورونا ضعيف يمان بريمان برنامج شوانا يمان برنشوانا راديو يقريان جل بريوان قسم ذا قرآن لبريوان أولي رفيقا بين دسمالي نختي بكيري وسخان قيني كوتوابي وسخان قيني كوتوابي كره هزار جار دم خوش بیست تحویلی کن یخوا او دم خوش به خواب و ام بیاله تمن درج بی ایشالله بس او خانقینه اخیر تازه بود بخوا میشه جا مامۆستا بەقەر بە ئێستەشەوە گەنجێکی 20 ساڵان عاشقە بەدایمی عاشقیەکەی لەسەر خەتەوایە مامۆستا ئەگەر عاشق نەبی ناتوانانی هونەرمەند بیاگە بەڕاستی هونەرمەند بتەوێ ئەگە تۆ بتەوێ هونەرێکت ببێ یعنی وەکو گۆرانی بێش ئەگە عاشق نەبی ناتوانانی عکسڵاوی لێبێ یعنی هەرە بێ عاشق ئیلا و بیلا ئەگەر دیوارێکیش بێت دیوارەکە جوان گەسکاری کرابێت کاشی جوانی لەسەر دانراوێ ئەبێ عشقی خۆت سەبایەت بەو دیوارش بێت دەربڕی چون ئەگەر دەر نەبڕی ناتوانانی گۆرانی بڵێ باش مامۆستا بەرنامەکەی من دیداری هونەرمەندانی پێڵێن هەر دەسە ماجە خۆشحاڵم بەڕاستی ئەگەر چی ئێوە ناتن بۆ دیداری من بەڵام ناتن بۆ دیداریەوە کورە من دایمە خزمەتکاری دەکەم من عکسم کردەوە بەڕاستی حەزەکە ئێستا هەڵەسم یەک تەحیە بۆکەم سپاس بەڕێزی قوربە الرعب بيجن بسر نايرم قل ماسكم لبر بوليس وعسكر قلنا هاي لو قلنا يا جا قال لو قلنا خر لو قلنا يا جا ولا بينسيني او خاتو قلنا يا جا او قاسو قلت يا جا
گۆڕانی یعنی ڕادیۆی گەڕیانە تریبوونی دەنگمان یعنی ڕادیۆی گەڕیانە ناوی بەرنامەکەیش دیدار هونەرمەندانە نێوی بەرنامەکەی دیداری هونەرمەندانە گەلەو گەلەو گەلا گەلەو گەلەو گەلا هەی هەی لەو گەلایەجا خوا لێبی نەسێنی خوا لێبی نەسێنی ئەو بەژن و باڵا ڕێژە ئەو خات و گەلایەژە ئەو خات و گەلایەژە خربێ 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 خربا خربا خربێ بامەکی سوخمە دڕبێ یان پڕی دەستی کوڕبێ ویجدانم قبول ناکە گەلێ کراسەکەی شڕبێ گەلەو گەلەو گەلا هەی هەی لەو گەلایەژە گەلەو گەلەو گەلا خڕخڕ لەو گەلایەژە خوا لێمی نەسێنی خوا لێمی نەسێنی ئەو بەژن و باڵا ڕێژە ئەو خات و گەلایەژە ئەو خات و گەلایەژە سەرخۆشم نەمەستم نەناخۆشم بۆیە جوانی ڕدۆشم نەمەستم نەناخۆش ئێستا بۆیە سەرخۆشم گۆشەی چاوی تۆم دیوە جوانی جوانی ڕەش پۆشیم گۆشەی چاوی تۆم نەدی ڕەش ئەسمەری ڕەش پۆشیم خەریک بوو بێژم کاکە ئاخر ئەم نەزمەکامە خەریک بوو بڵێم کاکە ئەم گۆران یەکامە جەلال گۆڵێم بیرکەوتۆ پێشکەشکاری بەرنامە جەلالم بیرکەوتەوە پێشکەشکاری بەرنامە شادم لا قلبي طبي شاد ياكم آيتاي قلبي طبي شاد ياكم آيتاي قلبي أي ظلم سيزادة شال قريقي ظلم سيزادة شال قريقي هركز بيبيني مرام ناقيري هركز بيبيني وي أقرى ناقيري ألاني زريبو رحيم بالابا ألاني زريبو رحيم بالابا شوقي بخشيوة ببرنامجا شوقي بخشيوة ببرنامجا ظلم سيزادة شال قريقي ظلم سيزادة شال قريقي نجيب أرم ناقيري بدم يا ناتي يقبل تيري
كوتاي وبرناكما شوبوا كوتاي من داجير مكرد والله وانا ببراي من داجير مكرد وانا ببراي صفاسي كاجزا والله تربد ليداكم ينام يولاي ارجمن لقل كاكا كرم ينام يولاي ارجمن لقل كاكا كرم جاني نعيمة بنرما نعيمة وشقاني نعيمة شادك لا قربان شواذا شريمة لا شعر شيوي شواذا شريمة دەست خۆش بە مامۆسای یەخوا بەخێر بیتەوە جا مامۆسا حەقی کەسیش ناخوا خۆشی بە گۆرانی وتی داگیرم کردووە وایە گورا بم بە قوربانی ئەو قورگڵ هەر زۆر بێ عیبە طبعا مامۆسا و بەرنامەتر ئەو میکروفۆنتر بەرنامەکەی ناوانە وەڵام من داگیر جا شتێکی خۆشی مامۆسا پێ بڵێم هەڵبەت ماشەڵای لێ بێ لە ئادەی باوکی باوکم پەلەمەکەم بۆ کاکتوانامان لەگەڵایە لە ئەڵمانیاوە کاکتوانە گیان سڵاوە لێ بێ هەلو ئەم کاتتان باش سڵاو ڕێز و احترام هەیە بۆ هەرەموودان بە خێراتنیە میوانە بە ڕێزانەتانەکەم هەموو کات مامۆستا عینەدینەکەم هەر لە ئێرانەوە هەتا سلێمانی برای بەڕێزی برای ئەڵمانی با قوربانی چاو دەستی هەرەمووتان ماچەکەم بە خێراتنی و میوانانەکەم دەستی ماندووبوونتانە کوشم بەڕاستی جێی خۆیەتی ئەم کەناڵە زۆر زۆر ئێمە بەڕاستی لێرەوە چووکە خەریبین بە بەردەوام تابعی شتەکانەکەین بەڵام دوو تێبینی بچووکم هەیە ئەگەر لێم وەرگرن لەسەر سرم با قوربانی چاو بم یەکەمیان پەیجەکەتان زۆر متابعەکەم هەفتەیەکە زۆر ڤیدیۆ دابەزێت کە ڕەبتی بە هونەرەوە نییە چونکە بەڕاستی زۆر خەڵک متابعەیەکە بە فلتەرا بڕا ڤیدیۆکانتان زۆر شتێکی باشە بەڵێ دووەمیان بەرنامەی پێشوو کە کاکە پاشا هاتبوو ئاماژەی بە شتێک کرد کە دەستخۆشی لە بازاری مۆسیقاکە کرد کە لێەوە پەروەردە بووە دوورنیزیک زۆر متابعەی هونەرمەندانەکەم ئەویش ئەوەیە کە هەنێ هونەرمەندی لێەوە پەروەردە بوونە کە هەر نیان گۆرانیش بڵێن بەڵام ئێستا ئەڵێ ئێمە هونەرمەندی میلی نین بەڕاستی من خۆم بەش بە حاڵی خۆم زۆرم پێ ناخۆشە ئەوشتا هەستەکەم پندێکی پێشینانی ژێ ئەڵێ ئەگەر مار لە کونی خۆی هەڵگەڕێتە دوو لە ڕووی جەماعە پەرژینێکی قایب بێ گەڕەبێ مامۆستا لێوەیە کاکجەزا لێوەیە ئەگەر ئاماژەیە بۆ با بۆ هونەرمەندانی کە ئەڵێ من هونەرمەندی میلی نیم کاکە من جامن مەمنونتم دڵنیا بە لە کۆمەڵی هونەری میلی مامۆستا ناسر ڕێزازی ئەندامی فەخریە مامۆستا حکمەتەندی ئەندامی فەخریە کاک عەبدوڵای خەیان بەڕەحمەت ئەندامی فەخریە مامۆستا عینەدین ئەندامی فەخریە هاوکات حەسەن زیرەک هونەرمەندی میلی بووە مامۆستا محەممەدی ماولیە هونەرمەندی میلی بووە وی لە دانیشتنەکان ئەوتراوە هونەرمەندی گەورەی نەتەوەکەمان حەمەد سەڵا دیلان ڕەوان شاد بێ هونەرمەندی میلی بۆ لای من مادەم لە شەوچەرە و دەنگی مەستی و دەنگی خۆشی و شادی هەیە لە دانیشتنەکانە ئەمانە هەمووی هونەرمەندی میلین شانازیم بۆ نەتەوەیەک بەڕاستی ئێمە پێش هەموو شتێک خۆیمە وڵاتانی ئەوروپا و ڕۆژاوانین خاوەنی بەتۆڤن و مۆزارت و باخ و شایکۆڤسکی و شاکارە جیانەکان بین ئەوەی کە ئێمە هەمانە ژێرخانی هونەری تەنها هونەرە میلیەکەمانە ئەگە هونەرە میلیەکەمای لێ بکەیتەوە چیمان هەیە ئێمە بە تەنها هەر ئەومان هەیە قوربانە بم وڵا بە تاکید ئێوەی ئێمەش کە دڵمان پێ خۆش بێت لێرە کە گوێی لێ بگرین کە تۆزێ تااقەتی و غەریباتەکەمان دەرکا هەر گۆرانی میلیە بەڵام من زۆرم بەلاوە ناخۆشیانی خۆم بەڕاستی تۆزێک خەریکی مۆسیقاوشتیشم بەڵام زۆرم بەلاوە ناخۆشە کە هونەرمەندێک لەوێ گەورە بووە حەفلەی زەواجەکە حەفلەی نازانم سەری ساڵۆواناکە کە لێ پرسن لە کەناڵەکان ئەڵێمە هونەرمەندی میلی نین بەڕاستی مە زۆر بێوفاییە با من یەک مەلاحەزە بە جەناب بم پرسیاری یەکەمە با بڵێن ئەم کەناڵەی ئێمە ئێستا بووە بە میدیا کە بوو بە میدیابێ هەواڵە بەپەلەکان بڵاو کاتەوە گەڕیان میدیای ئێستا ئەبێ بەس شتی ناخۆش ئێمە بڵاو ناکەینەوە بەڵام بەعزێ هەواڵی هونەری و بەعزێکی دوێنە هونەرمەند کە عەبدوڵڵا با بڵێن ئەمری خوای کردووە خۆ ناکرێ بێ ئێمە هەر بیکەین بە هەواڵی بەپەلە بێ بڵاوی نانە دەستان خۆش بێ من لەسەر ئەوە ناڵم لەسەر کۆمەڵێ ڤیدیۆ هەیە یعنی هەتا کوالێتی بەرزتر بێ باشترە من پێم باشە بە فلتەرا بڕا بۆی کەناڵەکە زیاتر بۆ پێشەوە بڕانەوەک
لاچێ من لە ڤیددیۆک دڵم زویر بێتە سێری نەکەمەوە مەقسەدم ئەلەوەیە ژنە وڵی زۆر سپاس بۆ پەیوەندیەکەت کاگەێمێن بەڵام لێرە ئەگەر دۆستان یارمەتی بدەن منیش لەم تریبوونەوە ئەمەوێ پێشنیارێ بکەم مەبەست لەسەر تۆیش نەبێت مەبەست لەوانەیە کە لە دەرەوەی وڵات ئەژین و علاقەی خاصیشیان هەیە بە هوەر بە تایبەت هوەری میلی من داواکاری من ئەوەیە کە یارمەتی بدرێن لەبەرەوەی کە پراوێز نەخرێن ئەم هوەرمەندانە چونکە بەڕاستی من ئیمڕۆ ئەگەر بزانم کەسێک نییە یارمەتیم بدات بە ناچار مێستا 44 ساڵە خەریکم خزمەتی هوەرەکەم لە قاوەسینیەوە گرتومە هەتا هاتوومەتە ئێرە ئەگەر بەڕاستی یارمەتیم نەدرێ ناتوانم پەرە بە هوەرەکەم بدەم و ناتوانم درێژێ پێ بدەم و مەجبورم بڕۆم لە شوێنەکە دانیشم بە حکمی ئەوەی کە نابیناشم بڕۆم لەسەر لە مزگەوت تا دەستکەم بە قورئان خوێندن کەواتە من داواکاریم تەنها ئەوەتە لەو خۆشەویستانەی کە لە دەرەوەی وڵات ئەژین یارمەتی هوەرمەندان بدەن و هیوادارم لێرەش حکوومەتی بەڕێزی هەرێمی کوردستان یارمەتی ئەم کەناڵە خۆشەویستە بدات چکە بەڕاستی کەناڵەکەی ئێمە ئەم کەناڵی ئێمە کەناڵێکە بەڕاستی میلی ینی تەواوی ئەندامەکانی فەخرین و ئەوانەیش کە لێرە کارەکەن خۆبەخشانە کارەکەن بەڕاستی من لێرەوە سپاسیانەکەم و دەستی ماندووبوونیان دەکوشم هیوادارم خۆشەویستان ئەم پێشنیارەی بەندە بە هەند وەرگرن و داواکاریم ئەوەیە کە ئیشاءالله کەناڵەکەمان ڕۆژ بە ڕۆژ گەشەدارتر بێت پەرە بستێنێت بۆ هەموو وڵاتان پەلوباڵ بهاوێت هەموو ئەو هوەرمەندانەی کە لە باشوور و باکوور و ڕۆژهەڵات و ڕۆژاوای کوردستانن هەمووی بەسەر بکرێنەوە ڕێزیان لێ بگیرێت سپاس بۆ پەیوەندیەکە دووبارە کاگەی منگیان لە ئەڵمانیاوە هەر بژیت و سەرکەوتوو ئینشاءالله قوربانەوەم دەستی هەرم تەماشەکەم زۆر خۆشحاڵ بووم بە پەیوەندیەکە و زۆر خۆشحاڵم کە یەکەم جار ڕوبەڕوو لە زۆر فەخر بوو بۆ من دەستخۆشی لە هەرە موتانەکەم و هیوای سەرکەوتن و ئینشاءالله ئیتر ئێمەش بە پێی توانە بتوانین یارمەتی بدەین و ئیتر زیاتر بتوانین و کەناڵە بەرینە پێشۆز چونکە بەڕاستی تاکە کەناڵە بەهی خۆمی بزانم دەسوچاو و خۆشحاڵەیە من گیان برا گەورەی هەڵبەتە ئەم کەناڵی ئێمە هی هەر چوار پارچەی کوردستانە بە قوربانە بم زۆر سڵاو ڕێزمێرە و زۆر سواز دەستان خۆش کاتێکی سپاس دەکەم سپاس بۆ کاگە من حەزەکەم یەک مامەسا خەجاڵەتم داوای لە بردنە لێ یەکەم کاگونەر شەمێرانی هونەرمەندی خۆشەویستی شاری هەڵەبجە و هەورامان کاگونەرم کاتەوە باش سڵاوتان لەبێت سڵاو ڕێز بۆ خۆت و کاکسەزای بەڕێز بۆ مامۆستا عینەدینی خۆشەویست و هونەرمەندە بەڕێزە قوربانە بم سپاس دەکەین کاکە هونەرگیان تۆ چاوی ئێمەی سڵاو ڕێزم بە یەکەم مامۆستا عەبدولمەجید هەمیشە تەمەنتێژ و دەشاق و تەندروست بێ من پێم وایە گەر چاوخشانەیەکی خێراشێ بەناو بەرانی گەڕیان بەتایبەت مامۆستا عەبدولمەجید یەکێکە بەو بەڕێزانەی کە ئەتوانین بڵێین تاکە هونەرمەندی مامۆستای گەڕیانەیە من وەکو خۆم زۆر سادەم لە شەتمەکانی کردووە لە کەلیمەکانی کردووە هەمیشە خۆم بە قەرزابارێ بەڕێزێ ئەزانم لە ڕابردوو شاوا دەرماندا پەیکەرێکی بۆ دروستکەین بەڵام بەداخەوە سەر ئێرەوە تا ئەوێ سوپا و ڕێزی و حورمەتم هەیە بۆی چاوی ماچەکەم تەمەندرێشت سپاس بۆ جەنابێت هیوادارم سەرکەوتوبی لە ژیان تا هیوادارم کە ئێمە بتوانین بە هەمومانەوە دەست بخینە ناو دەستی یەکترەوە تا ئەم رادیۆ بەرەو پێش بەرین بیکەینە وەکو کاکجەلال ئیشارەی پێدا بکرێتە کەناڵێکی میدیایی بەڕاستی هیوادارم ئەوانەیش کە لێرە کارەکەن چ بە شێوەی خۆبەخش چ بە شێوەی غەیرە خۆبەخش غەیرە خۆبەخشمان بڕوا ناکەم هەبێ چکە سەردەستەی هەموو ئەو خۆبەخشانە کاک جەزایە من لێرەوە دەستی ماچەکەم و چای ماچەکەم و هیوام سەرکەوتنیەتی و هیوادارم خۆشەویستان هەموو کار بکەین بۆ بەرەو پێشبردننی ئەم رادیۆ خۆشەویستە بانە بم دەست و چاو خۆش مامۆستا دەستی چاو خۆت مامۆستا
بەڕێکتان لە ڕۆژ هەڵات مامۆستای گەڕیانیا لە شوار پاسیگریستان کاک جەزا و کاک جەلال و کاک ڕێوازە و خۆشەویستانە بانەخانەمەیان تاواکەری بەڕێست لە باشووری کوردستان. من هەتا مردن ئەو ڕێبازە ئەم پیاوە بەرنایم لەوە دڵنیابە من سپاسی جەنابتەکەم سپاسی ئەمانی شەکەم کە بەڕاستی ئەمڕۆ ڕۆژێکی مێژووی بوو بۆ من ئەم ئەتوانم لە مێژووی دەفتەرەکەی خۆما بینویسم ڕابردووەکان یانی ئێمە ئەڵێن خاترات یا بەسەر هاتە ڕابردووەکان من ئەتوانم ئەم ئیمڕۆ بکەمە ڕۆژێکی مێژووی بۆ خۆم سەبتی کەم لە مێشک و دەرونی خۆمە کە بەڵێ ڕۆژێ لە ڕۆژان من چوومەتە شاری سلێمانی و لە ڕادیۆی گەڕیان واتە ڕادیۆی خۆمان ڕادیۆی هونەرمەندان گەورە کردین گەورە بەشداریم کردووە ئەوە خۆی شانازیەک بوو بۆ من ئەلبەتە بەرنمەکە بەرنامەی من نەبوو بەرنامەی دوو برای خۆشەویست و ئازیزمان کاک ئەرجمەند هەورامی و کاکە ئەکرەم بوو بەڵام ویستر منیش بەخوارەوە خۆم پیا کرد چوزان لە خزمەتتان گەورە کردین بەقەی دنیا خۆشحاڵین بەقەی دنیا بەچی هاتی مامەساگیان وڵا جەحشودان بەخوارەوە وەکوی سوپرایز وەکوی سوپرایز ئەم خۆشەویستانم بەسەر کردەوە بەتایبەت کاک جەلال نووشت بوو یەکسەر چوم کاکە بە قورعان کە خەبەرمەوە زۆر سەری بوو بەلامەوە وتم برا ڕۆخ نەشم زانیوە کە هاتووە عمەر میشاوی پێی وتم وتی مامۆسایە لەم هەفتەیە بەزیتر پێم سەیر بوو یاخوا بەخێر بێ وەڵام من هەفتەی پێشواتوو یاخوا بەخێر بێ سەر هەردوو چاو لەم هەفتەیە خۆ ئەمڕۆ دوو ڕۆژی لێ چووە ئەم هەفتە تەواوە یعنی ئەویش هەفتەی پێشوو بوو تی مامۆسایە کاگەر جومان ئەورامی وەرەوە کاکە بۆ خاتری خوا ئەگەر یارمەتین بن من بەخوا ئەخیر گۆرانی و یەکسەر کۆتایی گوێچکە بە بەخوا بەرنامە هەیە چوچی دەکەم یەک گۆرانی سەریع با بڵێن دەوڵی ئەڵێن هەرسێکیان و وێنە کۆتایی بەرنامەکەمان کاک جەزایەک دقە بمبورن خۆشەویستان بەقەی دنیا خۆشحاڵ بووم بە هاتنی مامۆسای گەورە مامۆسا عینەدین کاک ئەرجومەند هەورامی کاک ئەکرەمی گوڵ و دڵ یاخوا بەخێر بێن سەر هەردوو چاو سپاس کاگی دریس بەخێر بێت مامۆسا ئیدریسی بێداران چاو ماجەکەم ئامانج گیان سپاس بۆ کاک ڕێباز بۆ بانەخان بۆ کاگامانج کاگا و ڕێدەسوچاوی ئەوەش خۆش بێ عەزیەتمانان ئەمڕۆ بۆ کاک جەزای ساس کاک ڕەحیم کاگالانی زەڕب کاک بورهانی گوڵ و دڵ خۆشەویستان ئەمەوێ ئەگەر ماین و عمر باقی بوو ڕۆژی یەکشەمەکەی تر کاژمێر سێونی لەگەڵ هونەرمەندی خۆشەویست کاک بەرزان قەرەهەنجیری ڕاستەوخۆ لە خزمەتان نابم چاوتان ماجەکەم هەزار جاری تر 100,000 جاری تر سپاسی مامۆسا عینەدین کاگەرجومەند کاگەکرەمەکەم بەخوای گەورەتان نەسپێرم و خواتان لەگەڵ تا یەکشەمەکەی تر یەینەوە خزمەتان بە ئەوە بۆ کاگوان ناری بری ماڵی ناوێرم خرپر ماچکەم لەبەر مێزەر و شاڵی ناوێرم ئەوڵ ماچکەم سەید و لەبەر شاڵی سەید و لەبەر شاڵی چنار نمازو بالا دیار بو یا خواب شمال یانو یان وی وی ای هم بنار بو ناری وی ناری باقی پاشا ناویرم گلم اشکم نیکو پاشا ناویرم گلم اشکم سری دردم تاو تاوه ساتێکم لەرزێ
سادێکم یاوە هەناری وەیە ناری هەناری باغی پاشا هەناری وەیە ناری هەناری باغی پاشا فەرموو لەوێ دانیشە باتێر بکەم تەماشا فەرموو لەوێ دانیشە باتێر بکەم تەماشا بمدينة بري قولي قناصي من جيزة من بيقان دوروي هرنو ما نمخاصي الناري وي الناري دنكي الناري وي الناري دنكي او كراسي لبرتاي نرموش لو تلكي او كراسي لبرتاي دي نرموش لو تلكي بالا برزي او تل بصري او نيكوش توي يا رجال اي خوي بخبري ناري وي ناري بري مالي ناري وي ناري بري مالي اني بالا جوانيك سيد البرشالي ناويرم سيدي بكم سيد البرشالي هيدان زردي لاملكين جان وي روجان رنجي دام وبال الناري ويا الناري احمد هوا ترشو شيرين وميخوش تاوى كبر لاوا ويا من تخوش من نسرين اوي داوا ويا من تخوش من شنو اوي داوا الخوي